ئەمانە ئاین لە فەقیر و هەژار نییە برا، هەر باخەڵ پڕەکە. لەکەیەوە لێرەی؟ لە سەعات 6ەوە بەیانی، لە 6 بەیانی تا ئیستا. ئەوە سەرەکەمانە وتار. سرەتیش ناتوە تا ئێستا؟ ها؟ سرەت ناتوە تا ئێستا؟ نا وەڵا ماڵ بۆ 12، 12 نیمەڕۆ سەرم چی ئینشاءاللە. ئەرێ وەڵا ئاوای. ئەو موچەی وەریەگری بەشەکە یا ئەیدیتەوە بە قەرزە؟ ئەم موچە؟ بەڵێ. وەڵا ئەم موچە ئیستا دەوری 400,000 قەرزار مەیدەمە قەرزاری. 400,000 قەرزاری؟ ئەرێ بەخوا. بۆ 6 نەفەر. 700 قەرزار. کردی ئیش کار بکەن. ناتوانێت تا ئیش کار بکەن. ئەمە ژیانەکەمانە. لە خوا بەس جیا بەس نییە بچێت کە کەمە کەمەش بێ هەر لە خوا بەس جیا. واتە بێمە بدەیتەوە بە قەرز و بڕۆی دیسان قەرز بکەیتەوە. بێ دیسان قەرز بکەیتەوە. وەڵایی ناکەم بەس لە خوا بەس جا ئەمە کەمە کەمەش بێت هەر نەعمەتی خوای. هەر کەمە کەمەش بێت نەعمەتی خوای. ئەمەتان ژیانەکە ئاوایە. و 700 خەزانەوە 400,000 خەزاری تۆ چی مەتر چی بی؟ گەرماشە لەم گەر ئارە بەخوا گەرمایە و ئەرە وەڵا گەرمایە و خۆت نازانی چۆنە و ئەمە ژیانەکەیە. چۆنی مامە گیان لەکەیوە هاتیتە ئێرە بۆ موچە؟ دەوری 7:30. نیان و تۆکەی سرە دێت؟ ناوەڵا چاوەڕێ ناو بخوێنێت. ئەبێت تاکەی لێرە ئاوها دانیشی لەسەر ئەم عەرزە؟ وەڵای دانیشین تا بڵاوۆک. ئەو موچەیە کە ئەمڕۆ وەریەگری بەشی بژێوی ژیان تەکات؟ هەموو مانگە بین ئەرە وەڵا هەموو مانگە بیدەن بە شەک. ئەی 3 مانگ جارێ بە شەکە. ها؟ وەخ بەشی خۆ دەگا؟ بەش ناکات. هەی ڕەحمە لە باوک. ئێمە نەخۆشمانەیە و ئەمپێرە و کارۆبایە و پارەی ئاوە و ئەی بەشە هەر بەشەوانەوە بەس هەموو مانگە بیدەن وەڵا برا باش. ئێستا ئەمەی کە وەریەگری دیتەوە بە قەرزا یا بەشان نەکات؟ وەڵا ئەدەم وە قەرز، ئەدەم وە قەرزا بڕێکی هەڵەگرم بژی و نەمر. تا موچەکەی تر دێ بێ بڕێ تریش قەرز بکەیتەوە؟ ئارا وەڵا بەخوا ئێستا نەخۆشم هەیە قەسەم بەخۆ یۆکە پێرەکە لە هەولێر هاتم. ئەمانە ئاین لە فەقیر و هەژار نییە برا، هەر باخەڵ پڕەکە.